فێری جوانی و چیاتان فێری سەوزبوون و چرۆتان فێری ڕەگداگوتان کرد ئێوە کێبوون شاختان فێری خۆڕاگری و بەرتان فێری ڕاوەستان و دارستانتان فێری یەکبوون و پێدەشتەکانتان فێری ڕابوون کرد. ڕۆژی سێی ئەم مانگە ئامانی خەرمانانە ئاگرێکی نەگریست 4 کەس لە هەواڵان و لە ئەندامە چالاکەکانی ئاگرکوژێنەوەی شاری مەریوانی سووتاند و ئەو داخ و کەسەرە کە بووە باعث لە دەستدانی ئەو 4 بەڕێزە هەموو کوردستانی هەژاندووە و دوای 5 ڕۆژ ئەبینین کاردانەوەکانی لە مەریوانەوە گەیشتووەتە لادیەکان و شارەکان و هەموو دنیا. بۆ ئەمەگناسی و ڕێزلێنانێک بۆ گیانی پاکی ئەم 4 شەهیدە کاک شەریفی باجوەر و هاوڕێکانی ئەم کۆڕەمان بەڕێوە برد. میوانانی زۆرمان هاتبوو لە شارەکان لە مەریوان لە چەند شارێکی ترەوە لە ئاوایەکانی دەوروبەرەوە هاتبوون بۆ ئاوای نوێ بە خۆشحاڵی و مەراسمێکی زۆر باش بوو. هەر هەمومان لە ئاوای نوێ کۆبووینەتەوە بۆ یادکردن لە کەڵە پیاوێکەوە کە دووبارە نابێتەوە بەڕاستی مامە شەریف. بەڕاستی خاڵۆ شەریف داخێکی گرانی نابدڵ هەموو کوردستان بە تایبەت مەریوان. بە گوێرەی خزمەتەکانیە زۆر کەسمان بینیوە ئەگەر تەماشای لامپۆڵەکان ئێرە عەلوەی مافیا زۆربەی ئەو دوکاندارانی یاخود ئەو ماتۆڕانەی مافی فرۆشن و خەریکی کاری مافین زۆربەیان دێن لێرە و ئەیبن چکە ئێرە شوێنێکی ڕئیسیە و ئێمەش ماسیەکانمان لە داقووقەوە بۆ دێ داقووقیش وەکو زۆرمان نەزانین هێزێکی زۆری لێ لە ڕووی حەشتەوە یاخود لە ڕووی داعشەوە لە ڕووی هێرێزێکی ترەوە بێ بۆیە ڕێگرێکی زۆر لە سایەقەکانمان نەکرێتەوە کاتێک ئەو ماتۆڕانە دێنن ئەو مافیانە دێنن لە داقووقەوە چ لە ڕێگا بێ لەسەر حەوزەکان بێ یاخود چی لە سەیتەرەکان بێ. ئێرە عەلوەیە هەموودا لەسەر ڕێگام کاتێتم بۆ باخەکەم لێرە ماسیە کڕم ماسیەکەی زۆر پاکە لە داخوو خۆدێ خەڵکێکی زۆر ڕووی تێکا و هەرزانترشە لە بازار لە ڕاستیە ماسی خواردنێکی زۆر بەسوودا بەڵام بەداخەوە لە کۆمەلگای ئێمە خەڵک زیاتر ئیتمان بە گۆشت سوورەدا ماسی جۆرەها ئیسفادەیە بۆ بڕێ پێش بۆ قاز بۆ سەرێشە بۆ هاین کۆمەڵی ڤیتامینات. Madrid, and the city is beautiful, very rich. The story is rich, and there's always something to see. And even strolling down the streets, everything is beautiful. The buildings, people take pride in the way the buildings are made, and it's very clean. So it's beautiful. I love it. It's my second visit here. I've been here 13 years ago. It's lively on the evening, everybody walks in the streets, everybody seems to be outside, so it's beautiful, very lively city. La veo excelente, fomenta bastante la verdad que la gente venga y pueda disfrutar y es una muy bonita época aparte, la verdad es que todos los días están soleados y es una ciudad súper cosmopolita, entonces puedes encontrarte con gente de todo el mundo. En la capital lo veo bastante movido, o sea, hay mucho turismo y lo veo súper bien, súper bien. Y la gente es súper cálida, te reciben muy bien, los museos, la verdad que nunca fui a museos tan lindos, de verdad, y por el momento me fascina.